بارودۆخی بەسەڵات چوان لە ئێرانی ژێردەسەڵاتی ڕژیمی ئیسلامیدا. ڕۆژنامەی هەممەیهەن چاپی تاران لە یەکێک لە ژمارەکانی هەفتەی ڕابردوویدا راپۆرتێکی ناخەژێنی سەبارەت بە بارودۆخی بەسەڵات چوان لە ئێران بڵاوکردەوە. راپۆرتەکە سەرەتا ئاماژە بە دیاردەیەکی دڵتەزێن دەکات لە ژێر ناوی بەسەڵات چوانی سەرشەقام. ئەوان ئەو پیرێژن و پیرە پیاوانن کە هاوشێوەی منداڵانی سەرشەقام لە سەرشەقامەکانن بەجێدەهێڵدرێن. لەو راپۆرتەدا هاتووە کە لە ساڵی 1402 تەنیا لە شاری تاران نزیکەی 8500 کەسی بەسەڵاتچوو لەلایەن گەشتەکانی شارەوانیەوە ناسراون. هەمەی هەن لەم بابەتەوە دەنووسێت بەسەڵاتچووی بەجێهێڵدراو، واتە کەسێکی بێناو نیشان کە سەرپەرشتیاری نییە. بەشێک لەو کەسە بەسەڵات چوانە زۆر جار بەهۆی نەخۆشی ئالزایمێرەوە لە شەقامەکاندا ون دەبن و بنەماڵەکانیان ناتوانن بیاندۆزنەوە. بەڵام بەشێکی گرنگتر هەن کە بنەماڵەکانیان بەهۆی هەژاری دارایی، کێشەی بژێوی ژیان، نەبوونی شوێنی نیشتەجێبوونی گونجاو یان بەهۆی ئەوەی کە کەسە بەسەڵات چووەکە بەدەست نەخۆشیەکی درێژخایەنەوە دەناڵێنێ و پێویستی بە چاودێری تایبەت هەیە ناتوانن ئاگاداریان لێ بکەن. لەلایەکی ترەوە سەرپەرشتیاری بەسەڵات چوان ئەگەر بیانەوێت لە ناوەندەکانی چاودێری دەیانبنێن دەبێت تێچووی چاودێری بەسەڵات چووەکانیان بدەن. ئەو بنەماڵانەی کە توانایی دابینکردنی ئەم هەزینانەیان نییە کەسە بەسەڵات چووەکە لە شوێنێک بەجێدێڵن بۆ ئەوەی هەزینەی چاودێری مانگانەی نەدەن. بەسەڵات چووەکەش بە بیانووی لەبیرچوونەوە زۆر جار ناونیشانی خۆی و بنەماڵەکەی ئاشکرا ناکات. پامنێری ڕۆژنامەکە لە کۆتاییدا دەنووسێت لە کاتی ئامادەکردنی ئەم راپۆرتەدا مەئمورانی ئەمنیەتی هێرشیان کردە سەرم و بە زۆر وێنەکانیان لە کامێراکەم سڕیەوە و هەڕەشان لێکردم کە بێت و هەر ئامارێک لەو بارەوە بڵاوبکەیتەوە دادگایی دەکرێت. واقعیەت ئەوەیە کە سەردەمی خانەنشینی و بەسەڵات چوان لە ئێرانی ژێردەسەڵاتی کۆماری ئیسلامیدا گەلێک دژوار و تاقەت پڕۆکێنە. سەرچاوە ئاماریەکانی خودی ڕژیم باسڵەوە دەکەن کە زیاتر لە یەک لە سەرسەی خانەنشینانی دابیدکردنی کۆمەڵایەتی موچەکانیان هێندەکەمە کە تەنیا بەشی دە ڕۆژ ژیانێکی مەمرە و مەژی دەکات. ئەحمەد دلبەری سەرۆکی ئەنجومەنی بەسەڵات چوانی ئێران دەڵێت 55% بەسەڵات چوان تەنانەت ئەو داهاتە کەمەشیان نییە. لە سیستان و بەلوچستان 70% بەسەڵات چوان لە ژێر هێڵی هەژاریدا دەژین و نزیکەی 88% دانیشتوانی گوندەکان بیمەی خانەنشینیان نییە. بەسەڵات چوان دە لە سەدی کۆی گشتی دانیشتوانی ئێران پێک دێنن، واتە ژمارەیان دەگاتە زیاتر لە 8 ملیۆن کەس و تا دێت زیاتر دەبن. حکومەتی ئیسلامی کە هیچ پلانێکی بۆ باشترکردنی ژیانی بەسەڵات چوان و خانەنشینان نییە بەکردەوە ئەرکی چاودێری و ئاگا لێبوونی بەسەڵات چوانی خستۆتە سەرشانی منداڵ و کەسوکار و خێرخوازان و ئەو کەسانەی لە هەژاری و بێمافیدا ڕەها کردووە. ئەو بەسەڵات چوانەی کە لەلایەن کۆماری ئیسلامیەوە لە هەژاری و هەلومەرجێکی نامرۆڤانەدا ڕاگیراون بە شێوەیەکی سروشتی بەهۆی لاوازی جەستەیی و دەروونێکی ماندووەوە بەردەوام لە مەترسی توشبوون بە هەر جۆرە میکرۆب و ڤیرۆسێکدا بوون و هەن. هەروەک چۆن بینیمان لە کاتی بڵاوبوونەوەی ڤیرۆسی کۆرۆنادا چەند سەدان هەزار کەس لەو بەسەڵات چوانە گیانیان لەدەستە. لە کۆماری ئیسلامی ئێراندا ژمارەی ئەو ژنە بەسەڵات چوانەی کە لە بارودۆخێکی هاوشێوەدا گرفتارن زۆر زیاترە لە پیاوان. ئەوە لە کاتێکدایە کە زۆربەی هەرە زۆری ژنانی بەسەڵات چوو تەنانەت لەو بڕە پوڵەش پێبەشن کە بۆ خانەنشینی بە پیاوان دەدرێت. شێوازی هەڵسوکەوتکردن لەگەڵ کەسانی بەسەڵات چوو، منداڵان، ژنان و کەم ئەندام لە هەر کۆمەڵگایەکدا یەکێکە لە هێماسەرەکیەکانی ئاستی مرۆڤایەتی و دیموکراتیک بوونی ئەو سیستمە سیاسیە و یەکێکە لە پێوەرە گرنگەکانی مافی مرۆڤ
لو کۆمەڵگەدا. حکومەتی ئیسلامی لە بابەت هەڵسوکەوت کردن لەگەڵ سەرجەم ئەو چین و توێژە کۆمەڵایەتیانەدا یەکێکە لە کۆنەپەرستترین و گەندەڵترین سیستمە سیاسیەکانی جیهان. ڕژیم ئیسلامی ئامادە نیە هیچ بەرپرسیارەتیەک بەرامبەر بە بەساڵاچووە هەژارەکانی ئەم کۆمەڵگایە قبول بکات. بە بڕینی بەشێکی کەم لەو هەزینە زۆر و زەوەندەی کە لە پێناو میلیتاریزم و سەرکوتکردنی خەڵک و تیرۆر و دەستێوەردانی کۆنەپەرستانە لە دەرەوەی سنوورەکان خەرجی دەکرێت، دەتوانرێت ژیانێکی ئینسانی بۆ بەساڵاچوان لەم وڵاتە دابین بکرێت. پرسێکی کە دابینکردنەکەی دەبێت یەکێک بێت لە ئەولەویەتەکانی ئەو حکومەتەی کە لە ئاکامی ڕوخاندنی شۆڕشگێڕانەی کۆماری ئیسلامیدا شکل دەگرێت.